جەنابتان ئاگادارن بەداخەوە دوو ڕۆژە نائارامی و ناسەقامگیری باڵی بەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست بەگشتی و سنوورەکەی ئێمە و دراوسێکانمان بە تایبەتی باڵی بەسەراگرتووە و بۆتە هۆکاری نائارامی دەرونی لە تەواوی کۆمەڵگە. ئەو شەڕە نەخوازراوەی کە بەرۆکی ڕۆژهەڵاتی ناوەڕاستی گرتووە بەگشتی بۆتە هۆی ئەوەی کە ئێمەی کورد بەڕاستی ترسێکی گەورەمان لێبنیشێ لە ئەنجامدانی ئەو شەڕە لەبەرەوەی بەداخەوە ئەو وڵاتانێک کە شەڕەکان ئێمە ئەو وڵاتانێک کە ترسێکمان هەیە کە ئاسمانی کوردستان و عێراق بەگشتی بەکاربهێنرێ لەبەرەوەی ئەو شەڕەکە ئێمە کەوتوینەتە نێوان شەڕی ئەو دوو وڵاتە کە پریشی ترسێکی گەورە هەیە پریشکی ئەم شەڕە بەر کوردستان بکەوێ. کوردستان نەهامەتی زۆری دیوە لە ڕابردووە و لە کاتی نەهامەتیەکانە ئێمە هەمیشە بێ کەس ماوینێتەوە بێ پشتیوان ماوینێتەوە بۆی ئومێد دەکەین کە ئەم شەڕە دوور بێ لە کوردستان بەگشتی و کوردستان نەبێتە مەیدانی شەڕ و یەکلاکردنەوەی کێشە و ململانەکانی هیچ وڵاتێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هیچ وڵاتێکی دەوروبەر. ئەمەش پێویستی بە یەکوتاری سیاسی کورد هەیە و پێویستە کورد لێدوانی جۆرا و جۆر بە لێدوانی جۆرا و جۆروانەکە کە شەڕەکە بهێنێتەوە ساحەی کوردستان لەبەرەوەی کورد هەمیشە بێ پشتیوانە کاتێک کە داخڵی شەڕێکە بێ بڕابکە هیچ پشتیوانێک لە پشتیوانێکی نێودەوڵەتی نیە کە بتوانێت زەمانی پشتیوانی و ئارامی سنوورەکە بکە. بۆیە ئومێد دەکەین کوردستان دوور بێ لە شەڕ و ناکۆکی و ململانیەکان و نەبێتە تەرەفداری و لایەنگیری هیچ وڵاتێکە کێشە و ململانەی خۆیان بەهێز یەکلاکەنەوە. شەڕ هەمیشە نەهامەتی بۆ خەڵک هێناوە و ئێمەی ژنانیش هەمیشە لە شەڕەکانە پشکی شێرمان بەرکەوتووە لەبەرەوە قوربانی یەکەمی جەنگ ژن و مناڵن و هەمیشە ژنانە بنە قوربانی. نەهامەتیەکان زیاتر بەسەر ژنانایە بۆی ئومێد دەکەین و ئینشاڵڵا شتی واژ نابێت کە کوردستان نابێتە ساحەیەک بۆ ئەوەی ململانەی وڵاتانی زلهێزی تیا یەکلا بکرێتەوە.